بینەرانی عزیزم کاتتان باش. لە ڕۆژانی ڕابردوو هێزە منیەکانی شاری سلێمانی ئۆپەراسیۆنێکیان دەست پێکرد بە ناوی ئۆپەراسیۆنی دەستگیرکردنی هاوڕەگەز خوازان. بەپێی گوتەی هێزە منیەکانی سلێمانی هەروەها مێدیای لۆکاڵی چەندین کەس بە تۆمەتی هاوڕەگەز خوازی دەستگیر کراوە. پاش ئەوەی کونسوڵخانەی ئەمریکا لە شاری هەولێر ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە و نیگەرانی خۆی ڕاگەیاند لە بەرامبەر ئەو ئۆپەراسیۆنە، ئاسایشی سلێمانی ڕوونکردنەوەیەکی دا و ئاماژەی بۆەوە کرد کە ئەو ئۆپەراسیۆنە لە دژی هیچ توێژ و پێکاتەیەکی کۆمەڵگە نەبووە، بەڵکو ئۆپەراسیۆنەکەیان بۆ دەستگیرکردنی کۆمەڵە کەسانێکی لەشفرۆش بووە. هەروەها دوای دوو ڕۆژ ئەنجومەنی پارێزگای سلێمانی یان وا باشترە بڵێین حەفدە ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە نووسراوێکدا کە بۆ سەرۆکی ئەنجومەنەکەیان بەرز کردوتەوە، دەستخۆشیان لە ئۆپەراسیۆنەکەی هێزە منیەکان کردووە، داواشیان کردووە ئەم ئۆپەراسیۆنە لە دژی هاوڕەگەز خوازان بەردەوام بێت. بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەربارەی ئەم بابەتە و بەرچاوڕوونی زیاتر، گفتوگۆ دەکەم لەگەڵ بەڕێز ژیار عەلی، چالاکی مافی مرۆڤ و کۆمەڵگەی پەلکەزێڕینە کە لە شاری سلێمانییەوە لەگەڵماندایە. بەڕێز ژیار، ئەم کاتتان باش؟ هەموو کاتێکس باش. زۆر سپاس. دەکرێت هەندێک بۆمان ڕوونکەیەوە دوای ئەوەی ئۆپەراسیۆنێک دەست پێکرا لەلایەن هێزە منیەکانی سلێمانییەوە، وەک خۆیان سەرەتا ڕایان گەیاند ئامانجی ئۆپەراسیۆنەکە دەستگیرکردنی کەسانی هاوڕەگەز خوازە. ئەوەندەی ئێوە ئاگادار بن ئەو کەسانەی کە تاکو ئێستا دەستگیر کراون ژمارەیان چەندە و ئەو کەسانە چێن؟ ئێوە توانیتانە زانیاری کۆبکەنەوە دەربارەی ناسنامەیان؟ بەڵێ، ئەو کەسانی کە دەستگیر کراون میدیا لۆکەڵەکان ئەڵێن کە گوایە دەکەسن، بەڵام لە ڕاستیە ژمارەیان زیاترە. ئێمە حامیەکمان هەیە کە لەبارە دۆخەکە ئەکۆڵێتەوە. ژمارەی کەسانی دەستگیر کراون 15 کەسن و ئێستش لای ئاساییشن بەرنەدراون، بەڵام ئەمڕۆ لە چاوپێکەوتنەکەم لەگەڵ ڕوودا و بانگەشەوەکراکە بردراون ئەم کەسانە هەشتا ڕاست نییە، هەشتا ئەمان لە لای ئاساییش دەست بەسەر کراون. ئەوەی ئەیزانین کە زۆرینەی ئەم کەسانە تەمەنیان خوار هەشتە ساڵیشە و بەپێی قسەکانی بەدووە قسەکانی ئاساییش بێت، ئەگەر بەڕاستیوەک خۆی جەبەجیان کردبێت، ئەم کەسانە تاقیکردنەوەی جەستەیان بۆ کراوەوەی بزاندرێت کە ئایا هیچ پەیوەندیەکی سەکسیان هەبووە پێش دەست بەسەرکردنیان یاخود نا. دواتروستیان لە ڕێ ئەم تاقیکردنەوەانەوە 20 سال بن کە بە حسابم کەسانە کاری لەشفرۆشیان کردووە. بەس تەبعانە مە شتێکی غەڵە، تا ئێمە ناتوانین لە ڕێ ئەم تاقیکردنەوەانەوە بزانین کەم کەسانە دەشفرۆشن یاخود نا. لەبەر ئەوەی گریمان ئەگەر تاقیکردنەوەکان پۆزیتیڤیش هاتەوە دەرشتو کەسەکە با بڵین پەیوەندیەک یاخود بەرکەوتنێکی سەکسی هەبووە، کێ ئەڵێ کە ئەو شتەی بەپارە کردووە؟ واتا ئەمە هیچ شتێک ناسەلمێنێ. و هەروەها ئاسایش ئەم کەسانی لەسەر بنەمای با بڵێن شک دەست بەسەر کردبوو لە ئاوڵەوەە، یعنی بەدڵی خۆیان هەر کەسێک پێیان سێر بووایە و پێیان جیاواز با توانیویان دەستگیریکەن لە ماوەی ئەو چەند ڕۆژەیە. بەڵێ، دوای ئەوەی کە دەستگیر کراون ئەو کەسانە، تاکو ئێستا کەس توانیویەتی چاوپێکەوتنیان لەگەڵ بکات یاخود دیارەکە لەکوێ دەست بەسەر کراون و چۆن مامەڵەیان لەگەڵ کراوە لەلایەن هێزە منیەکانەوە؟ هیچ زانیاریەکمان نییە سەبارەت ئەوەی بارودۆخی ئەم کەسانە چۆنە، بەڵام زۆر زۆر گرنگە ئاماژەی ببێن کە پێشتر کەسانی LGBT لەلایەن ئاسایشەوە یاخود لەلایەن پۆلیسەوە کە دەستگیر کراون هیچ بارودۆخیان باش نەبووە، بە کۆمەڵێک ڕێکاری زۆر زۆر توندا تێپەڕ بوون، ڕوبەڕووی توندی توێژی جەستەیی بوونێتەوە، ڕوبەڕووی توندی توێژی دەروونی بوونێتەوە. و بە دووری نازانین کەم کەسانی ئێستا دەست بەسەر کراون لە لای ئاسایش بە هەمان شێوە ڕوبەڕووی ئەم جۆرە توندی توێژانە بووبێتنەوە، کە ئابێتە هۆی بەشەکاری مافەکانی مرۆڤ سەرەکیترین مافەکانی مرۆڤ کە دەشکێندرێت وەکو ئەم تاقیکردنەوانی کە ئەیانەوێت لەسەر جەستەی کەسەکانی کەن بەبێ خواستی کەسەکان خۆیان تەپان. و گومانیش ئەکەین کە ڕێگەی توند و تیژی بەکار بهێنرێت دژیان تاک و زانیاریان لێکەوە بکرێتەوە. بەڵێ، پێشتر ئێوە بیستوتانە یاخود زانیاریتان هەیە کە
پشکنین بۆ ئەو کەسانە کرابێت بە تایبەت لە ڕووی جەستەییەوە کە دەستگیر کراون؟ مەبەستان لە هەرێمەوەە؟ بەڵێ، لە سلێمانی یان لە هەرێمی کوردستان بە گشتی. پێشتر هیچ حاڵەتێکی وا بەڕاستی ناتوانم بڵێم کە نەبووە، بەڵام هیچ شتێکی وا ئاگادار نەبووین کە کرابێت. ئاگادارین کە لە وڵاتانی تروەکو و تونس و میسر و ئەمانە کراوە و زۆر زۆر کاردانەوەی نەرێنی لێکەوتۆتەوە لەم تاقیکردنەوانە. بەڵام ئەمەیە کەم جارە کە بیبیستین ئاسااییش ینی بە شەوەیەکی ئام بۆ پاپلیک پێ بە خەڵک بڵێکە تاقیکردنەوە بۆ ئەم کەسانناکە بۆی دەری بخائەکە پەیوەندی سکسسیان هەبووی خۆتنا. بەڵێ، بەڕێز ژار، جگە لە کنسولخانەی هەولێر کە هەڵوێستی خۆی ڕاگەیاند و نیگەرانی خۆی ڕاگەیاند دەربارەی ئۆپەراسیۆنەکە، هیچ ڕێکخراوێکی مافی مرۆڤ یان لایەنە پەیوەندیدارەکان لە هەرێمی کوردستان هەڵوێستێکیان هەبووە یاخود داکۆکیان کردووە لە مافی ئەو کەسانی کە دەستگیر کراون؟ تاکو ئێستا بەداخەوە جوڵانەوەیەکی وامان نەبینیوە لە ڕێکخراوەکان. ئەو ڕێکخراوانی کە ئیش بۆ مافی LGBT-ەکان یاخود کۆمەلگەی پڵکەزەڕیناکان فەندی پێوەرەگرن، پارەیەکی زۆری پێوەرەگرن بە ڕێکخراوە ئینتەرناشنۆڵەکان و لۆکەڵەکانیشەوە، بەڵام کە یێتە سەر ئەوەی بەڕاستی کارێکی مەیدانی بکەن کە دیار بێت کە دیفاع لە کەسانی پڵکەزەڕینە بکەن شتێکی وا نابینین. ئێمە خۆمان وەکو گروپی یەکسانی کە داکوکی لە مافی پەلکەزەڕینەکانەکەین کەمپینێکمان ڕاگەیان بە ناوی تێک ئاکشن کە زۆر کەس تێدا بەشدار بوو و توانیومان لە ڕێگەی ئەم کەمپینەوە زەختێک زۆر بکەین کە گەشتە ئەو ئاستەی ئاساییش سیتمنتێک بڵاو بکاتەوە لەسەر بارودۆخەکە. بەڵام ڕێکخراوەکانی تر بەداخەوە ئەومان لێ نەبینیوە تاکو ئێستا. من هەر شەوێک دوای ئەوەی ڕووداوەکەم بیست لەگەڵ چالاکوانانی کۆمەڵی مەدەنی دانیشتم زەختم کرد بەڕاستی کە بگاتە ستێجێک یاخود ئاستێکە کردەوەیان هەبێت. ئێستا خەریکی گفتوگۆین بزانین چۆن بێکەوە ئەتوانین هەمومان وەڵام بینەوە، بەڵام تاکو ئێستا با بڵین تەنیا یەکسانی هەیە کە دەنگی بەرز کردبێت و ڕێکخراوی عێراقیشکە ستیتمنتێکی بڵاو کرد بۆ هەر یەکەم شەو کە ڕووداوەکە ڕوویدا. هیچ ڕێکخراوێکی هاوڕەگەز خوازان هەیە لە ناخۆی هەرێمی کوردستان کە ئەو کەسانەی بەشێکن لە کۆمەڵی پەلکەزێڕینە ڕێکیان بخات یان ببنە ئەندام و ئاگاداری یەکتر بن، پشتگیری یەکتر بکەن، یاخود کاتێک گرفتێک دێتە پێش یان بتوانن داکۆکی لێ بکەن، پارێزەریان بۆ بگرن، لایەنی کە بۆ ئەوی مامەڵەیەکی ئینسانی و قانونییان بەرامبەر بکرێت. ئەگەر مەبەسمان لە ڕێکخراوێک بێکە لەلایەن کەسانی LGBT پەلکەزەڕی نەخۆیان بەڕێوە ببرێت و بەشێکی زۆریان پەلکەزەڕی نەبن، با بڵێن وەکو ڕێکخراو عێراقیمان هەیە، وەکو گروپ لە کاتی ئێستا ئێمە وەکو یەکسانی خۆمان هەمومان LGBT کە بەڕێوەیە دەین و وەکو ڕێکخراوێک تریش کە داکوکار بێ پێشووتر ڕاسان، بەڵام وە دیار ئێستا چالاکیەکانیان بەستاندووە، ڕاسان دۆخیکار بوو خزمەتگوزاری پێشکەشەکردن. ئێستا ئاگادار نین ئەگەر چالاکیەکان هەبێت و ڕێکخراوی تریش هەن کە با بڵێن بە شێوەیەکی شارراوی ئیشەکان بەسەر بابەتەکە. بەڵێ، تۆ وەکو کەسێک کە داکۆکی لە مافی ئەو کۆمەڵگەیە دەکەی، هەروەها داکۆکی لە مافی مرۆڤیش دەکەی، مامەڵەی مێدیاکان چۆن دەبینی لە کاتی ڕووماڵی ئۆپەراسیۆنەکەدا کە زۆر جار ناوی هاوڕەگەز خوازان بە شێوازی دیکە درێنرێ، بۆ نمونە کۆمەڵێک ناو هەند کە لە کۆمەڵگەی کوردیدا باون ڕەنگە زۆریش پەیوەندیان بە خەڵکی هاوڕەگەز خوازەوە نەبێت، بەڵام بۆ ئەوان بەکار دەهێنرێن. پێتان وایە مامەڵەیەکی هاوسەنگانە یاخود دادپەروەرانە لەگەڵ ئەم کەی سەکراوە لەلایەن میدیاوە؟ بەداخەوە نەخێر، ئەتوانم بڵێم بەشێکی زۆری کێشەکان کە ئێستا ئێمە ڕووبەڕووە بنەوە لە میدیاوە دەستی پێکرد. ئێمە کەمپینێکمان بینی لە میدیاکانەوە، لە میدیا سەبەرەکانەوە بە تایبەتی کە چالاکوانانیان کردبوو بە ئامانج، کە کەسانی پەلکەزەڕینەیان کردبوو بە ئامانج هەموو کۆمەڵگە بەیەکەوە، زۆر زۆر زانیاری غەڵەت بڵاو کراوە، قسەی ناڕاست کرا، وای هاو تەنانەت
هەڕەشەی کوشتن بێ بۆ چالاکوانەکان بەخۆشمەوە. شتی تون تو تیژمان بەرامبەر کراوە، قسەمان پێوتراوە. ئەمانە شمی زیاتر ئەمپلیفای کراون لەلایەن ئەو میدیانی کە هەن بەتایبەتی میدیاشت سێبەرەکان ئەوانی کە ژێر بە ژێر باڵین ئیشەکەن و فەرمینین، بەڵام وەکو میدیانی کە ئێستا هەن ناسراون لە خەڵکە باشترن. بۆرم نەڕوودا و من دووجار لەگەڵیان دانیشتم بە شێوەیەکی باش کەیسەکان باس کردووە، بەڵام بە پێی پێویست باش نییە و پێویستە باشتریش بێ لە داهاتووە. ئێمە ڕازی نین بەڕاستی لەو کارانی کە میدیاکان بەرامبەر کەسانی پەتەزارینەی کردووە، هەروەها بەرامبەر کۆمەڵکەکە بە تەواوەتی و چالاکوانەکانیشی کردووە. بڵێ، ئێستا زۆر باس لەوە دەکرێت کە ئەو ئۆپەراسیۆنە لە دژی هاوڕەگەز خوازان نییە، بەتایبەت لە دوای ڕاگەێنراوەکەی کۆنسوڵخانەی هەولێر. دەڵێن ئەو خەڵکانە لەسەر لەشفرۆشی دەستگیرکراون، تەنانەت لە مێدیاکانیش بەردەوام ئەو گوتارە زیاتر زاڵە. تۆ وەک چالاکێک لەوبارەیەوە چی دەڵێ؟ ئایا ئەو خەڵکانەی کە دەستگیرکراون کە تۆمەتبارکراون هیچ بەڵگەیەکی پشت ڕاستکراوە هەیە بۆ ئەوە، یاخود زۆرێک باس لەوە دەکەن کە ناوچەیەکی دیاریکراو هەیە لە پارێزگاری سلێمانی کە ئەم کاری تێدا کراوە، خەڵکەکە ناڕەزایەتیان دەربڕیوە. لەوبارەیەوە تۆ چۆن وەڵامی ئەو تۆمەت و بانگەشانە دەدەیەوە؟ سەبارەت بە ستیتمنتی ئاسایش کە کردیان بۆ میدیاکان ئەوەڵ جار کە ئۆپراشنەکان دەستێ کرد، بە ناوی ئەوە بوو کە کەسانی هاوڕەگەزخواز ئەگرن دەست بەسەرەکەن. سەبارەت بەوە نەبوو کە بڵێن کەسانی لەشفرۆش ئەگرن یاخود شتێکی لەم بابەتە. ئەو قسە تەنیا دوای ئەوە کرا کە ئێمە لە ڕێ کمپینەکەمان ئۆسەختێکی زۆر زۆرمان کرد و بێدەنگ نەبووین بەڕاستی. تەنیا ئەو کاتە ئەو بڵاوکراوەیان کرد کە بڵێن ئەمە کەسانی پەلکەزاری نە بە ئام ناگرێتەوە، تەنیا گرروپێک ئەگرێتەوە کە خەریکی کاری سکس وەرکینگن. بەڵام ئێمە وەکو خۆمان باوەڕمان بەوە هەیە وەکو چالاکوانی کۆمەلگەی پەلکەزارینەکە بەشێکی زۆری ئەم کەسانە ڕاستیە ڕەنگە سکسۆرکەر نەبوو بێت، یاخود بۆ کاری لەشفرۆشی لەو شوێنە نەبوون کە تێدا دەستگیر کراون و بە غەڵەت دەستگیر کراون و پێویستە بە زووترین کار بەربدرێن. لە هەموو حاڵەتێکە کەسی پەلکەزارینە چی لەشفرۆش بوو بێت یاخود چ کەسێکی ئاسایی با بڵێن پەلکەزاری نەبوو بێت، هەموو کەسێک لە کۆتاییە مافی مرۆڤ بەسەر هەموو کەسێکا تەطبیقە بێت، بۆیە ئێمە بینیمان کە وای ئەنوێنن یعنی بەکارهێنانی وشەی لەشفرۆش ئەیانەوێت بە خەڵکی بگێنن کە نا مەشتێکی ئاساییە، ئەم کەسانە گرین و بەتی خۆمان با بڵێن بەم شێوەیە مامەڵەیان لەگەڵەکەین. بەڵام نەخێر، لە مافی مرۆڤ ئەم شتە نیە، جیا ناکرێتەوە شەخسەکان لەسەر بنەمای کارەکانیان، پێویستە ڕێزی هەموو کەسێک بگیرێ، مافی مرۆڤ بەسەر هەموو کەسێکا تەطبیق بێ. بەو شێوەیە، بەڵام ئێمە بەڕاستی سیخەمان بۆ ستیتمنتی ئاسایش نییە، یا ئەوە تا لە ئەوەڵەوە ئاسااییش بەخەڵەت دەستی کردووە بە ئیشکردن و نەیزانیوە فەرقی کەسانی هاوڕەگەزخواز و کەسانێک کە لەشفرۆشن چییە و توا بووە هەموو کەسانێکی هاوڕەگەزخواز لەشفرۆشن، یان ئەوە تا دوای ئەو زەختەی کە کردمان و کە بینیان خەڵک بێدەنگ نابێت لەسەر ئەم کردەوانە، ئەو کاتە با بڵێن ئۆبجکتیڤەکەیان گۆڕی و لە دەست بەسەرکردنی هاوڕەگەزخوازان و کردیان بە دەست بەسەرکردنی لەشفرۆشەکان. ئەمە هەرم دوو پاسبلیتیە یعنی لە مشکوانە ئەوەندەی ئاگادار بی ئەو کەسانی دەستگیرکراون لە ماڵی خۆیان دەستگیرکراون یاخود لەسەر شەقامەکان ئەوەی گومانیان کرد بێ دەستگیریان کردووە، چونکە هەندێک وێنە بڵاو بوونەوە باس لەوە دەکرێت هەر کەسێک لەو ناوچانە دەرباس بوو بێت، ئەگەر بەڕواڵەتدا لە پێیان وا بوو بێت یان گومانیان کرد بێت بە شێوازی پۆشینی جلوبەرگ بێت یان بە ڕوخسار بێت، گومانیان کرد بێت کە ئەوانە ئەندامی کۆمەڵی پەلکە زێڕینەن، ئەوە دەستگیر کراوە. لەوبارەیەوە زانیاریتان هەیە؟ بڵێ بڵێ، ئەم شتە ڕاستە. ئاسایش و پۆلیس بە هەماهەنگی چێکپۆینتیان دانا و یەکێک لە چێکپۆینتەکان بڵێ مەفرەزا لە سەرچنار بوو و هەروەها جگە لەوەی سەرجاتەکان بڵاو بوونەوە و ساران ڕاگررت و سری با بڵین ئەگەڕان بۆ خەڵک، وەزانم هۆتێلێکیشان کرد بۆ ئامانج لەو ناوچەیە.
کە بەوە ناسرا بوو کە کەسانی هاوڕێکە سخواز لێ ئەمێننەوە. بەڵام ئەم شتا ئەم زانیارە کنفرم نەکراوەتەوە لەلای ئێمەوە شتێکە کە بابلین بستومانە تاکیدین لە چکمنتەکە بەست وەکو ئەوەی ناوماڵ گەڕابێتن ئەمە تاکید نین کە شتێکی وا ڕوویابێت. بەڵێ، پێشتر لە چەند راپۆرتێکی نێودەوڵەتی داماژە بۆ وەکراوە کە لە هەرێمی کوردستان مافی کەسانی LGBT کوێر پێشێل دەکرێت وە ڕوبەڕووی ئەشکەنجە دەبنەوە، ڕێگریان لێ دەکرێت، سوکایەتیان پێدەکرێت ئەوانە. ئێوە وەک چالاکێک لەو بوارەدا پێتان وایە کە هەرێمی کوردستان شوێنێکی سەقامگیر نییە یاخود شوێنێک نییە کە بتوانن ئەو کەسانە بتوانن گزارشت لە مافی ئاسایی خۆیان بکەن و وەک هەر مرۆڤێک بژین؟ بەڵێ، زۆر ڕاستە. پێشتر ریپۆرتێکی UNHCR-یش هەبوو لەسەر ئەوەکە بەداخەوە ناوی ئێمە وەکو کوردوار ڕۆشتووە کە هەندێک بەهام بە هاوخوڕەوشت هەمانە یاخود دەستمان پێوە گرتووە کە خێڵاکیە و کۆنپەرستە. بەڕاستی ینی ئەمە کارەساتە کە ئێمە هێشتومانە ناوی ئێمە بەو شێوەیە بڕوا و نووسیانکە هەر ئەمەیە بۆ تەخۆکاری ئەوەی کەسانی LGBT لە کوردستانە قبول مەکرێن و جگیان نەبێتەوە. کەسانی هاوڕێگەسخواز لە کوردستان هەروەک لە باشووری عێراق یاخود لە جنوب پێشلکاریان بەرامبەر ئەکرێت، قسەی نەشیایان پێوترێت، دەستدرێژیان ئەکرێتە سەر، کاریان نادرێتێ و هیچ قانونێکیش نییە کە بیان پارێزێ. بەڵکو بەداخەوە ئمە ئەومان بینیوەکە هەندێک لە مادەکانی یاسای سەزادانی عێراقی وەکو مادەی 393 و 94 هەروەها 400 و 401 بەکاردەهێنرێن بۆ دەست بەسەرکردنی کەسانی هاوڕێگە سخواز لە کاتێکە ئەم مادانە بە هیچ شێوەیەک بە شێوەیەکی ڕاستەوخۆ باسی ئەوە ناکەن کە بەکار بهێنرێت بۆ دەست بەسەرکردنی کەسانی هاوڕێگە سخواز. مادەی 393 سەبارەت بە دەستدرێژیە، بەڵام ئەگەر بۆ نمونە ئەگەر دوو کەس بە خواستی خۆشیان ئەگەر هەر شەش مەرجەکە کە لە قانونی بەکارەکانی هەرێمی کوردستان داهاتووە لەبارەی پەیوەندی سێکسەکانەوە هەبێت، بەڵام بابڵێن ماڵێک شکاتیان لێ بکە، بابڵێن دراوسەکانیان شکاتیان لێ بکەن و پێیان بڵێن بە ئاسایش بڵێن یاخود بە پۆلیس بڵێن کە ئەم کەسانە پەیوەندی عیلاقی هاوڕێگەزیان هەیە یان شتێکی لەو بابەتە دەست بەسەر ئەکرێن و بەپێی ئەم مادەیە سزا ئەدرێن و لە حاڵەتێک شاگەر نیان توانی ئەم مادەیان بەسەر بسەپێنن ئەچن 400 و 401 بەکارێنن کە پەشێوەیەکی سەرەکی باسی خوڕەوشتی ئامەکە خود ئادابی ئامەکە. و ئێمە بەڕاستیگەرمانەوێت کە کەسانی پەلکەزارینە بەخۆشی بژین لە کوردستانە پێویستە کۆمەڵە قانونمان هەبێ بۆ ئەوی کە ڕێخۆشکەر بن لە بەردەم ئەمە. بۆ نمونە پێستە ئێمە قانونی ئەنتای دیسکرمینەیشنمان هەبێ و وڵاتانی پێشکەوت و وڵاتانی جیهانی یەکەم کە بە کوردی با بڵێن یاسای دژە دووچاوەکی یا جیاکاری هەمان بێت، ئەو کەسانی کە دوندوتیژی بەرامبەر کەسانی پەلکەسدارینە ئەنوێنن چ لە ڕووی جەستەیی بچ لە ڕووی دەرونی بێت دەست بەسەر بکرێن لەلایەن ئاسایش و پۆلیسەوە، چونکە ئەم کەسانە تاوان باڕەڕاستیەکانە، نەک کەسانی پەلکەسدارینە. پەلکەسدارینەکان کەسانێکن کە هەن کە بوونیان هەیە و ناتواندرێت بە هیچ ئەوەیەک ڕێگری بکرێت لە هەبوونی ئەم کەسانە. مێژوو ئەمەی سەلماندووە، چەندین جار کەمپینی کوشتن لە وڵاتانی تریش دانراوە بۆ کەسانی پەلکەسدارینە کە بە حساب نەمێنن، بەڵام ئەمە شتێک نییە کە نەمێنێ، ئەمە کەسانی پەلکەسدارینە لە دەرەنجامی ژنێک و پیاوێک سێکسی ژنێک و پیاوێک هاتوونەتە بوون و هەتاکو ژن و پیاو هەبێت و ژن و پیاو بۆچە بخانەوە کەسی هاوڕێگە سخوازی شەمێنێ. بۆیە باشترە کە کۆمەڵە قانون دابنێین کە مافی ئەم کەسانە پارێزراو بێ و ڕێخۆشکەر بێ بۆ ئەوەی کە وەکو کەسانێکی ئاسایی بژین لە کۆمەڵگەیە و کەسانی LGBT وەڕاستی بە شێوەیەکی ئام زۆر بتوانن، زۆر زیرەکن. هەر ئەوە نییە کە ئێمە بینیومانە هەر ئەو کەسانە نین، ئەو کەسانە نین کە ئاسایش پێیانەوترێ پێیان ئەڵێن لەش فرۆش، کەسانی زۆر زیرەکان، دکتۆر هەن، مامۆستا هەن، چالاکوانی سەرکەوتوو هەن، شاعیر هەن، گۆرانی بێژ هەن، بەڵام سەرکوت کراون و ناتوانن دەرکەون بە بۆنەی خواستی ڕەگەزیەکەیانەوە. بەڕێز جار، لە هەرێمی کوردستان یان لە عێراق هیچ قانونێک هەیە بەڕاستەوخۆ کە هاوڕێگەسخوازی قەدەغە بکات یاخود کاتێک مامەڵەیەک لەگەڵ
هاوڕێگەز خوازان دەکرێت لەلایەن هێزە ئەمنیەکانەوە بە پێی کۆمەڵێک مادەی قانونی دیکەیە، وەک ئەوەی کە ئێستا ئاسایش باسی دەکات کە ئەوان بە تۆمەتی لەشفرۆشی ئەو کەسانیان دەستگیر کردووە یان وەک خۆیان دەیڵێن لە نێو جووتەکەوانەیەکدا بەهۆی بەدرەوشتی. بە قانون هاوڕێگەز خوازی لە عێراق وەرمی کوردستان قەدەغەیە؟ نەخێر، لە سەدانی قانونی سەدانی عێراقی بە شێوەیەکی ئام هیچ ماندەیەک نییە کە دژە هاوڕێگەزخوازی بێ، هیچ ماندەیەک نییە کە بڵێت کەسانی هاوڕێگەزخواز یاخود کردەوەکە کردەوەی هاوڕێگەزخوازی سزای ئەدرێت. ئەو قسەی کە ئێمە ئەیبیستین لە میدیاکان گوایە سزای هەیە و بە پێی قانون قەدەغەکرا ئەمشتە ڕاست نییە لە قانونی عێراقی هیچ شتێکوانە هاتووە، بەڵکو زۆر زۆر بێلایەنانە لەسەر بابەتەکە با بڵێن دواوە، خۆت هەر باسی نەکردووە با بڵێن ڕوونتر. ئەو قانونانەی کە باسا بەکار ئەهێندرێن، وەک پشتر باسم کرد کۆمەڵێک ماددان بەتەبێت و چوار ماددەیە کە لە هەرێمی کوردستان بەکاریە 994 و 4 مەبەستم، بەڵام هیچ قانونێک نییە کە ڕاستەخۆ قەدەغێ بکات. نەخێر، بەڵێ. دواهەمین پرسیارم ئەوەیە، وەک چالاکێک چ ڕوونکردنەوەیەک یان چ داواکاریەکت هەیە لە کۆمەڵگەی هەرێمی کوردستان لەلایەک و لایەنە پەیوەندیدارەکان و داکۆکیکارانی مافی مرۆڤ؟ بەڕاستی بەداخەوە ئێمە زۆر ڕێکخرامان هەیە کە بانگەشی ئەواکەن کە داکۆکیکارن نەمافەکانی مرۆڤ، بەڵام کەیێتە سەر باسی ئازاردانی کەسانی پەلکەزارینە و ژیانی کەسانی پەلکەزارینە بێدەنگن یاخود زۆرنەی کاتیش دژی بابەتەکان ئەسڵان، کە بەڕاستی شتێکی زۆر زۆر نەشاوە لە بەرەوەی مافی کەسانی پەلکەزارینە بەشەکە لە مافەکانی مرۆڤ. و ناکرێت ئێمە کە بەخۆمان بڵێن ڕێکخراوی مافی مرۆڤ یاخود چالاکوانی مافی مرۆڤ، بەڵام کەسانی LGBT دەکەین لە چالاکیەکانمان و بە حەقی ئەوانی نەزانین کە هەمان مافی کەسانێکیان هەبێت کە چاڕێگەز خوازن. ئەمە خۆی لە خۆیە پێوتر هیتروسێکسیزم ئەچێتە ئەو قالبی کە خەڵک پێی وایە هیتروسێکشوالیتی یاخود جیاڕێگەزخوازی شتە ئەتیادیەکەیە، نۆرمەکەیە، شتە ئاساییەکەیە، و هاوڕێگەزخوازیش شتە نائەتیادی و نەخۆشی و هەموو ئەمانەیە. بەڵام ئەم شتە ڕاست نییە. زانست ئێستا سەلماندوێتی تا هاوڕێگەزخوازی یەکێکە لە خواستە ڕێگەزیە لقێکە لە خواست ڕێگەزیەکانی مرۆڤ. لە پاڵ دوو ڕێگەزخوازی، لەگەڵ جیاڕێگەزخوازی، هاوڕێگەزخوازیشمان هەیە و شتێکی زۆر ئاساییە. سروشتی مرۆڤ بە هەندێک کەس کە کەمی نیەکەن لە هەموو کۆمەڵگەکانە هەن، خواستی ڕێگەزیان هاوڕێگەزخوازیە. بۆیە پێویستە ئێمە بەڕاستی پێویستە زۆر بە گرنگی ئەزام کە ئەمە باسکەم، ئەمە بابەتێکی زانستیە. ئێمە پێویستە لە ڕووی زانستەوە هەڵسەنگاندن بۆ ئەم بابەتە بکەین، نەوەکە شتێک پاڵنەرێکی با بڵێن بیروباوەڕ. لەبەرەوەی ئەمە زانستە، ناتوانین ئێمە چین زانست بخەینە دواوە و باوەڕ بە شتێک بکەین کە لە ڕاستیە لە واقیعا بوونی نییە. و بە پێی زانستیش زانستاڵێ ئەمە شتێکی سروشتییە و شتێک نییە نەخۆشی بێ، نەخۆشی دەرونی نییە، ئەسڵان پەیوەندی بە دەروونناسیەوە نییە. شتێکە کە لەگەڵ کەسەکە لەدایک ئەبێ زۆرینی زاناکان پێیان وایە و پێویستە ڕێزی بگیرێ. هەموو زاناکان سەرەوە کۆکن کە هاوڕێگەزخوازی هەڵبژاردە نییە و شتێک نییە کە بەدەست کەسەکە بێ هەڵی بژارد گۆڕێ. هەروەک ئەوی چۆن کە جیاڕێگەزخوازی هەڵبژاردە نییە و کەسێکی جیاڕێگەزخواز ناتوانێت هەڵی بژارێ کە لەگەڵ کەسێکی هەمان ڕێگەزی خۆیان بخەوێت یاخود لەگەڵی بێت یا خۆشی بێت، کەسانی هاوڕێگەزخوازیش بە هەمان شێوە ناتوانن کە هەڵی بژارن لەگەڵ کەسێک کە جیاڕێگەزی خۆیانە خۆشیان بوێن یاخود لەگەڵیان بن. ئەمە شتێکی زۆر ئاتیادیە و پێویستە ڕێزەمە بگرین. داواکارم لە لایەنە پەیوەندیدارەکان کە بە زووترین کات ئەم ئۆپەرەیشنە بستێنن. ئەم شتێکی نەشیاوە، تاوانێکە پێشلکاری مافی مرۆڤە. ئەگەر هەرێمی کوردستان بەم شێوەیە بەردەوام بێ، ئێمە خەریکی زۆر زۆر بە وردی مۆنیتەری حاڵەتەکە کەین. بەم شێوەیە هەرێمی کوردستان بەردەوام بێ، پشتگیری لەلایەن زۆر دەوڵەتەوە لەدەست ئایە. ئەو بەو شێوەیە چیتر ناناسرێت لە جیهانەکە، بڕوای بە دیموکراسی هەیە کوردستان. بۆیە زۆر زۆر پێویستە زۆر زۆر ئاگادار بن ئەو لایەنانەی کە بەدەسەڵاتن و لەسەرەوەن. پێویستە بە زووترین کات ئەم بارودۆخە پێداچوونەی بەسەر بکەن و بیوەستێنن. و پێشنیار ئەکەم بە پێویستی ئەزانم کە قانونمان هەبێ بۆ پاراستنی کەسانی پەلکەزارینە، لە کۆتایی ئەوان بەشێکن لە کۆمەڵگەی کوردی، ناتوانین چیتر پشتگوێیان بخەین، ناتوانین چیتر وا ئاکت بکەین، وای بنوێنین کە ئەم کەسانە بوونیان نییە. بوونیان هەیە سەلماندمان کە هەن کە هەین کە
کەسانی کی زۆریش پشگیری کەسانی بەڵگەزاری ناکە. بۆیە باشترە کە حکوومەتی هەرێمیش لەسەر دیوە ڕاستەکەی مێژوو بمێنێتەوە لە داهاتووە کە مێژوو خوێنرا بزانن کە هەرێمی کوردستان بەڕاستی بڕۆی بە دیموکراسی هەیە بەڕاستی بڕۆی بە پاراستنی هەموو کەسێک هەیە بە بێ گوێدان بە ئاین بە ڕەگەز بە جەندەر یا خودود بە خواستی ڕگەزی کەسەکە. بەڵێ زۆر سپاس بەڕێز ژیار عەلی چالاکی مافی مرۆڤ و کۆمەڵگەی پەلکە زێڕینە.